ترین پێشانگای شێوەکاری هونەرمەندی شێوەکاری دیار ئاکۆ غەریب لە شاری هەولێر نمایش دەکرێت کە تیایدا چەندین تابلۆی نوێ نمایش دەکات کە بەشێکی زۆر لە تابلۆکان گوزارشتن لە سروشتی کوردستان و هەروەها لە تراس و کلتوری کوردی. هونەرمەند و کەسایەتی دیار ئاکۆ غەریب پێشانگایەکی تایبەتی خۆی لە شاری هەولێر کردەوە کە نزیکەی 50 تابلۆی لەخۆ گرتبوو. لە لێدوانێکدا ئاکۆ غەریب باسی لە گرنگی پێشانگاکەی و پەیامەکانی ناو تابلۆکانی کرد کە سێ قۆناغی جیاوازی ژیانی لە کوردستان لەخۆ گرتووە. وتیشی هەوڵم داوە تێکەڵەیەک هەبێ لە نێوان تابلۆکانم بەتایبەت لە سروشت و کلتور و مێژوو کە هەموویان وابەستەی ژیانی کۆمەڵگای کوردین. من امیه لرگای نهانی کان کشف کردن و دوزینوی نهانی کانی ناو سروشتی ولات کم بگرم بدوای هوی کی کردیا ولی همان کاتش امیه به دنیا بلم که ولات کی من ولاتی کی جوانا و وکولانی کی گشتیاری سرنجی خلقی دنیا راب کشین بو اوی بین اوانیش ولات کی همه ببینن و چش لو جوانیا ور بگرن بشه کتریان کارکان بریتیل لکاری کلتوری یا تراسی که هولم داره به شکل کلان کانو شون کن کانی هم هولیر هم سلیمانی هم به شویش گشتی هریمی کردستان تو مرب کم لبروی که استا آوانا هم رو بر روی رخانو نمان بنوا بایا بلامو گرنگ بو که هول بدین لرگای برجسته کردنی جوانی کانو برجسته کردنی او ترازم معماری که همانا جاری که کواب کن که امانه رگریان لی بکری و نوجن بکری نوا و بهل رنوا چون که اما بشه کلمه جوی اما